بەناوی خدای بەخشەندە و میهرەبان، خۆشەویستان وانەی ئەم جارەمان تایبەتە بە وانەیەکی فێرکاری بەرنامەی ئیتابێز کە تایبەتە بە باڵەخانەیەکی دەنەوەمی لەژێر کاریگەری بوومەلەرزە. ئەم وانەیە کە بە یەکێک لە ڤێرژنەکانی پێشووتر ئەنجام براوە، ئێمە لێرەدا هەستاوین بە بەکارهێنانی ئیتابسی 2013دا شیکار و دیزینەکەمان بۆ ئەم باڵەخانەیە ئەنجام داوە. دیارە کە بەرنامەی ئیتابسیش یەکێکە لە هەرە بەرنامە پێشکەوتووەکان بەتایبەت بۆ شیکار و دیزینی باڵەخانە بەرزەکان. پرۆژەکەشمان کە لەم شێوەیە پێکهاتووە، ئەبینین نەخشەی پرۆژەکە بەم شێوەیە کە باڵەخانەیەکی دەنەوەمیە لە نهۆمی زەمینەوە تاوەکو نهۆمی حەوتەم بە شێوەی ئەم پلانەیە کە ئەیبینین لە سەنتەر بۆ سەنتەری کۆڵۆمەکان بە هەردوو ئیتیجاهی ئێکس و وای بریتیە لە 6 مەتر. واتە ئەگەر ئێستا ئێمە فەرز بکەین ئەمە ئیتیجاهی ئێکس بێت و ئەمەش ئیتیجاهی وای بێت، بەپێی پرۆژەکە کە دواتر ڕوونی دەکەینەوە لە ناو بەرنامەکەدا، 4 گرید لاینمان پێویستە بە ئاراستەی ئێکس دایرێکشن و 4 گرید لاینشمان پێویستە بە ئاراستەی وای دایرێکشن، و لە ناوەڕاستی بیناکەشدا شوێنی مەسعەدە هەیە کە لە هەموو ئیتیجاهەکانەوە 2 مەتر لە سەنتەری کۆڵەمەکانەوە دوورە و خۆشی بە هەموو ئیتیجاهەکان 2 مەترە. و لە نهۆمی هەشتەمەوە تا نهۆمی دەیەم دووریەکانی وەگەم نەخشەیە، ئەبینین کە بەشێکی لەم نهۆمانەدا لابراوە. ئەگینا گشت بەشەکانی تر دووبارە بۆتەوە بە هەمان نهۆمەکانی خوار خۆی. و پێکهاتەی کۆنکرێت و شیشەکەش بەم شێوەیە ئێفسی داشی کۆنکرێتەکە 280 کیلۆگرام بۆ هەر سانتیمەتر دووجاکە و ئێف وای 4000 کیلۆگرام پێر سانتیمەتر دووجایە. ماس پێر یونیت ڤۆلیۆمەکەش یەکسانە بە 2448 کیلۆگرام پێر مەتر مکعب، وەیت پێر یونیت ڤۆلیۆم 2403 کیلۆگرامە پێر مەتر مکعب. مۆدەلەس ئەف ئیلاستیستیش 253,105.65 کیلۆگرام پێر سانتیمەتر دووجایە. و سێکشنی بیم و سلاب و کۆڵۆم و شیروەڵەکەش بەم شێوەیە، بیمەکان ودسیان 300 ملیم و هایتیان 600 ملیمە، ئەستوری سلابەکەش 150 ملیم و دایمێنشنی کۆڵەمەکانیش 500 بە 500 ملیم. شیروەڵ سیکنیس ئەستوری شیروەڵەکەش 200 ملیمە. و بەرزی نهۆمەکان، بەرزی نهۆمی زەمین 4 مەترە و گشت نهۆمەکانی تر لە سەرووی نهۆمی زەمینیەوە یەکسانە بە 3 مەتر. بارە قورسایەکانی سەر باڵەخانەکەش بەم شێوەیە، یەکەمیان وەزنی دێدلۆدە کە خودی پێکهاتەکان دەگرێتەوە لەگەڵ پارتیشن لۆد و فینیشینگ کە 200 کیلۆگرام بۆ هەر مەتر دووجاک دانراوە، و وەزنی دیوارەکانیش لەسەر جسرەکان 500 کیلۆگرامە پێر هەر مەترێک. وەزنێکی تریش کە لایڤ لۆدە یەکسانە بە 250 کیلۆگرام بۆ هەر مەتر دووجاک لەگەڵ بەکارهێنانی ڕیدیوسەبڵ تیوربیتەری ئێریا UBC 97 بۆ لایڤ لۆد بەکارهێنین. وەزنی باش کە ئاراستەی با لە هەردوو ڕۆوە بەکاردێت و خێرایی بە 90 متر پێر ئاوەرە و ئیکسپۆژەر تایپی بیە فاکتەری گرنگی بیناکەش یەکە. و وەزنی بوومەلەرزەکەش بەم شێوەیەکە ئیکویڤالێنت ستاتیک فۆرس پارامیتەرس لە وانەکەدا بەپێی IBC کۆدە، بەڵام هەمان فاکتەرەکانی ASCE حوتی 2002 ئەکات لەم ڤێرژنەدا کە بەکاری هێنین مقابل بە IBC کۆدی ناو وانەکەیە، کە ئەمیش بەم شێوەیە تایم پێریۆد
تی یکسانه به یک پوینت چلو حود و سی تیش یکسانه به پوینت او دو. ریسپونس مودیفیکیشن فاکتر که امش آره یکسانه به پینت پوینت پینت و دوال سیستما. سیسمیک گروپ یکا سایت کلاس ایا و ریسپونس اکسلریشن ات شورت پیریود یکسانه به پوینت چلو پینت و ریسپونس اکسلریشن ات یک سیکند S1 یکسانه به پوینت 18. ام دو فاکتره که زور گرینگه به پی موقعی شوینی پروژکان دیاری اکرید و نسبه صدی اکسنتریسیتیش یکسانه به پوینت او پینت با گشت راستکان. خوشویستان بمشیویا انشاءالله اولده دین ام پروژه لناو برنامه ای اتاب سی 2013 دا شکارو دیزاینی با انجام بدین. بنای خدای بخشنده و مهربان خوشویستان تو ایوه که برنامه ایتاب اسمان کرده و با دست کدن به پروژه کمان ایکونی نیو مودل یا خود اچه اینا فایل کلیک اکین لسر نیو مودل دو ایوه دایلوگ بوکسی مودل اینیشالایزیشن اکریتو سه اپشنی تیایا ایما اپشنی یوز دول این سیتینگ ویز هلاب جیری لا بشي display units metric mks حلب جيري كأم يكانا لقل ناروكي بروجكا كنجاوة وهر دو بشي steel section database لقل steel design code لن بروجه لا بكار ناهندرين لا بشي concrete design code وشي بتان تان كودي كتيايا اما كودي ICI 3812011 بكار اهيني دیگه که نسر اوکی دوی اوه دایلوگ بوکسی نیو مودل کویک تمپلیتس اکریتا و امیش که پیکا توه لسه باش گرید دایمنشنس اد استرکسرال اوبجیکت ستوری دایمنشنس لباشی گرید دایمنشنس گرید اکان ارگ اخین بگویری پلانی پروژه کمر همیش که دو اپشنی تیایا اپشنی یونیفورم گرید سپیسینگ بکاره هنی نمبر اف گرید لاینز این ایکس دایرکشن چوار گرید لاین من پیویسته دست کاری نکی و نمبر اف گرید لاینز این وای دایرکشن به همان شیوه چوار گرید لاین من پیویسته همیش دست کار نکی سپیسینگ اف گرید از این ایکس دایرکشن سپانی پلانی پروژه کمان به هر ارستیک بریتیا لا 6 متر كواتا spacing of grids in x direction اكين با 6 متر و spacing of grids in y direction بها مرشوا اكين با 6 متر لبشي story dimensions simple story data ام اوبشنا بكاري هني كجماري نهو مكانو برزي نهو مكاني تيدا داخل اكين number of stories ريتيال لا جماري نهو مكان اما دا نهم من هيا typical story های اما برزین و مکانه زگل لا bottom story های اما که سه متره لگه پلان پروژه کمان گوچاوا و bottom story های اکین با چوار متر که ground floor پروژه کمان برزیکی چوار متر و لبشی add structural objects two-way or rivet slab بکار اهینی کلیک اکین لسر ام بشه dialog box structural geometry and properties for two-way or rivet slab اکریته و لبشی rivet slab که امیش خوشویستان بریتیه لشش بش overhangs ribs restrained at bottom floor diaphragm rigidity load structural system properties لبشي overhangs along x direction و along y direction هر دو بشاكانيان left و right لقل top و bottom ايدز distance كانيان اكين با صفر بمشي ويا و لبشي ribs اما لا ادي restrains at bottom لمبشر fixed حلب جاري و لبشي floor diaphragm rigidity no diaphragm حلب جاري
و لودس خوشویستان هر توانین لیره و هر دو دید لودو لایف لود داخل بکن با سر سقفکان با کیلوگرام با هر متر دو جایک که دید لود کمان بریتیه ل دو صد کیلوگرام با هر متر دو جایک و لایف لودیش وگل نمونه که ده هات بو 250 کیلوگرام با هر متر دو جایک و لبشی Structural System Properties خوشویستان لیرش که اتوانین سیکشنی کولوم و بیم و سلابکان داخل بکن لیره دا کولوم اکن اچینه ام کومنده تالوگ بوکسی Frame Properties اکریتوا چند بشی کتیانه کنکریت کول هل ابجیری اچینه Modify Show Property دالوگ بوکسی Frame Section Property Data اکریتوا پروپرتی اما ناوکیتی ماتریال اما ماتریالی ام کنکریتی خوشویستان لیره دا که 4000 پاوند سکویر اینزی بکار هیناوا اما که اف سی داشی کنکریتی که تیه دواتر لناو برنامه که دستکاری اکین و ای گورین لیره دا بو اوی انگاوه کن ممزور آلوز نبید اما دستکار نکه دیسپلای کلر اتوانی اما رنجی ام مواده اتوانی بهوی ام کمانده و بی گورین نوتس اتوانی لرگای ایکونی مودیفای شو نوت ام لرگای ام کماندو بتوانی تبینی اگل سر ام مواده بنوسی شیب سیکشن شیب کونکریت رکتانگولر هم و سیکشن پروپرتی سورس اکش اماش للاین یوزر هوا بکر هندریت سیکشن دایمنشن امای که اگرین گلی رو در خوشویستان اینورسین که بریتیلا پیانسات با 500 کلو مکان من که 50 سانتی به 50 سانتی بود در دا یک کم ملیمه 500 به 500 انوسی پروپرتی مودی فرس خوشویستان اما اکینه و لا نمونه که تا هیچ کام لا فاکتری مودی فری استیف نیسی با سکشنی کلوم دانه نوا امش دستکاری نکن کلیک دکن سر اوکی و لبشی رینفورسمنت مودی فر شو ریبار اما کلیک اکی لا دیزاین تایب خوشویستان پیوست ام اپشن ها حلق جرد رابید اما چک بکنی و ابینی که پی ام تو ام سری دیزاین کولوم حلق جرد رابید که حتا ام سیکشن ها رفتاری وکو کولوم لگل دا اکرید لا بشی رینفورسمن کنفیگوریشن اکش رکتانگولر ها و کنفیگوریشن بارکان تایم چک دیزاین رینفورسمن تو بی دیزاین و تا ام رینفورس ها بو دیزاین کتن عباد برنامه که ریبر ماتریال لو میتونه بر ایش هست فازه گریدی شست خوشویستان ام موادش دواتر ل نو برنامه که دا اگونجینی که اف وای مواده که تیایا و کنفایمن بارش به همه شوا ای شست فازه گریدی شستی بکاره نوا امش دواتر به همه شوا ای گورینو اف وای ایسی مواده که تیدا داخل اکی لا بشی لونگوت نال بار کلیر کفر فور کنفاینمن بار خوش هستن لیر دا چل ملیمه اما دست کار نکن نمبر اف لونگوت نال بار الان سری دایرکشن فیسکش سیا و نمبر اف لونگوت نال بار الان تو دایرکشن فیسکش اکین بس سی و لونگوت نال بار سایز ان ایریا کش 20 ملیم بکار اهمین امش که ایریا کیتی و کورنر بار سایز کاش خوشویست هر 20 میلیم بکارینی اماش که ایریا کهتی کنفاینمنت بار کنفاینمنت بار سایز ده میلیم بکار دینی که اماش ایریای ام ده میلیمه که بکاری اهند کلیک دکین لسر اوکی خوشویستن لکومند شو سیکشن پروپرتی جتوانی پروپرتی سیکشنی ام کولاما ببینید لناو ام لیست ده کلیک اکی نسر اوکی اوکی بمشه و یه خوش اویستان اوکی که وقتا ایسا سیکشنی کولو مکان من در رگای ام کمانده و داخل کرد بو بی مکانش خوش اویستان بیم با عرسته اکسو بی مکان با عرسته وای لیره ده کنکریت بیمی بکاره نوا امش اچینه ام کمانده کنکریت بیمکه هلا بجیره اچینه مودیفای شو پروپرتی
پروپرتی نیم ناو که نه گورن اما تریالش به هم آشیل دو تل ناو برنامه که دا اف سی داشی کنکریت که داخل آکین و گورن به گوری ناو رو کنیم و نکمه بسم الله که در امرن که کهیتی اتوانی بی گورد و هر تیبین یک لرکه ام کمانده و اتوانی داخل بکی سیکشن شیپ که کنکریت رکتانگولر ها و دیف سوی سیکشی داخل آکین به گوری نیم و نکمه بو زسرکه که 600 و اوت سکشی 300 میلیمه پروپرتی مودیفر خوش ایستن مودیفری با بشی توشنال کنستانت داخل کرده با بی مکان که پوینت سیه اماش خوش ایستن به گویری کودکان اگارتو و با هر کودکیش به گویری ورژنکی اگارت torsional constant که پوینت سی و مومنت اف اینرشیا اباوت 2 اکسیس پوینت 5 مومنت اف اینرشیا اباوت 3 اکسیس پوینت 5 اماش که به کار اند بو ریدوس کراک لا سی لا دسترکه لا دسترکه دا کلیک ده کین سر اوکی رینفورسمنت مودیفای شو ربا خوش شو سن بین ده بشی دیزاین تایپ کا ام 3 دیزاین اونلی بیم هالف جر دراوا که اما زور کلینگ هالف جر درابه بوی ام سیکشن دیزاین و کو رفتاری و کو بیم لگل دا بکر لبشی ریبر ماتریال لونگتینا لو کنفاینمن بارکه هر دو چی ایش استفاده گریدی شستی بکره نوا اما دواتر لناو برنامه کدا خوش ویستن اف وای کدا خلاکین بو لونگتینا و اف وای ایسا کش جور مواد که تری بو دروز دکین لناو برنامه کدا که بو کنجد لگل ناو روکی برنامه کدا کبر تو لونگتینال ریبر گروپ سنتروید توب بار رو بوتون بار 60 ملیمه و نمونه کش دا به همان شویا دست کاری نکن کلیک دکن سر اوکی همش دا اخینو اوکی اوکی بیم شویا خوش رویستان استا بیم به عرسته اکس و بیم به عرسته وای که کنفرد بیم بکره نه مودیفای سیکشن کمان کرد به گویره نهارو کی پلانی پروژه کمان و بشی سلابیش سلاب یکی بکاره ناوا اتین مودیفای اکی بو او سیکشنی که لپروژه کمانده هیا کلیک دکن لسر ام کمانده سلاب یک کلاب جیرین اتین مودیفای شو پروپرتی پروپرتی نیمه که سلاب یک کلاس کاری نکن سلاب ماتریال 4500 سکور اینجی بکاره ناوا مودیلینگ تایب شرطینه و دیسپلای کلر اتوانی رنگ که بگوارید مودیفایر اتوانی دم کماند داخل که پروپرتی نو اتوانی تیه بینیگ لسن هم بنوسی لرگه ام کماند و پروپرتی داتا کش تایپ سلاب و سکنیس کشی داخل که که اما زور گرنگه سیکشنی سلاب کماند دیر داخل که که بریتیه ل 15 سانتیم 150 ملی کلیک دکن لسر اوکی اوکی خوشویستان بم شویا سیکشنی کولم و بیمو سلاب کن من لرگه ام دایلوگ بوکس و داخل کدوه کلیک دکن لسر اوکی دوای اماش کلیک دکن لسر اوکی خوش نیستم بم شویا نه برنامه که در بشوی چیگستی پلانی پروژه که من داخل بوا استر دست اکین به دیفاین کردنی ماتریالی پروژه که من به گویره ناورو چی پلانی پروژه که لناو برنامه که در سرطا اتسین اوپشن اتسین دیسپلای یونیت یکی برنامه که اگوری بو ام یکانی که پیویست لگل پلانی پروژه کمان دا بگنجید خوش اویستان اما فورس من هبو پیر لینگست لسر جسرکان که دیر دا بطن پیر متر اما دیکی نا کیلو گرام پیر متر اما پیویستی من پیده بیر لداخل کردنی لودی سر جسرکان دا و استرس اینپوتیش با کیلو گرام پیر سانتی متر دو جای پلانی پروژه کمانده ام ملیمه اکین با سانتیم کلیک دکین استر اوکی خوش ویستان استا اچینا دیفاین بو دیفاین کردنی او ماتریالانه که همانه که اف سی داشو اف وای و اف وای اسی سدی لکانه ماتریال پروپرتی کلیک اکین لرده ابینیم برنامه که لام دیالوگ بوکس دا که دیفاین ماتریال سا چندانه اکی وکو دیفالت دایا 4500 سکویر اینج خوش رویستان اما که کنکریتا که بو بکاری هنه بو سیکشنه کنده
بەکار هاتبوو کە ئێف سی داشی کۆنکرێت دەکەیت یا داخڵەکەی کلیک دەکەین لەسەر مۆدیفای شەو ماتریال. ماتریال نیمەکە ناوێکی ئەدەینێ ئێف سی داش 208 ماتریال تایپەکە کۆنکرێتە و ئایزۆتروپیکە. ئەمە ڕەنگەکەیەتی ئەتوانی خۆشەویستان لێرەدا ڕەنگەکەی بگۆڕێت و هەرتێ بینی ئەگەتوانی لەم کۆماندەدا داخلکەی ماتریال ویت ئەند ماس ویت پێر یونیت ڤۆلیۆمی ئەم مەوادە کە لە پرسیارەکە دەداوێتی 2403 کیلۆگرام بۆ هەر مەتر مکعبەکە و مۆدولس ئەف ئیلاستیسیتیش 253,105.65. و ئەوەی کە پێویستە داخلی بکەین کە ئێف سی داشی کۆنکرێتەکەی 208 کیلۆگرام بۆ سانتیمەتر دووجار لە بەشی دیزاین پرۆپەرتی داتا لە کلیک دەکەین لەسەر مۆدیفای شەو ماتریال پرۆپەرتی دیزاین داتا لە بەشی سپێسیفیک کۆنکرێت کۆمپرێسیو ستەندی ئێف سی داش دەکەین بە 208 کیلۆگرام بۆ هەر سانتیمەتر دووجار. ئەم دایلۆگ بۆکسە داخینەوە. ئۆکەی، بەم شێوەیە خۆشەویستان ئێف سی داشی موادی کۆنکرێتەکەمان داخل کرد لە بەشی دیفاین ماتریال و ئەی 615 گرێدی 6 خۆشەویستان ئەبینی کە لە لۆنگینال بار و کۆنفاینمنت باری سێکشنی کۆڵەم و بیمەکاندا ئەمەی بەکارهێنا بوو. ئێستا ئەمە مۆدیفای بۆ ئەکەین بە گوێرەی ئێف وای ستیلەکەی ناوەڕۆکی پرۆژەکەمان. کلیک دەکەین لەسەر مۆدیفای شەو ماتریال ناوێکی دێنی ئەنووسین ئێف وای یەکسانە بە کە 4000 خۆشەویستە ماتریال تایپەکەی ڕیبارە و ماتریال دیزاین کە لەرە توانی ڕەنگی بگۆڕی هەفتێ بنیەک دەبێ. ئەمە وەزنەکەیەتی ئەتوانیت وەزنەکەی ئەگەر بگۆڕیت یا دەستکاری ناکەین ئێمە لێرەدا خۆشەویستە و مۆدرۆزە پلاستیکەکەی ئەتوانیت لێرەدا داخلی بکەیت ئەگەر هەر ڕەقەمێکی تر بێت. بەدە دیزاین پرۆپەرتی داتا کلیک دەکەن لەسەر مۆدیفای شەو ماتریال پرۆپەرتی دیزاین داتا بەشی مینیمەم یەک سپرینگس ئێف وای ئەکەین بە 4000 کلیک دەکەین لەسەر ئۆکەی. بەم شێوەیە خۆشەویستان ئێف وای ستیلەکەشمان داخل کرد. ئۆکەی، ئێستا ئێف سی داش و ئێف وای مان داخل کرد کە لە ناو بەشی دیفاین ماتریال. خۆشەویستان لێردا ئێف وای ئێسیشمان هەبوو لە ناو پرۆژەکەدا ئێف وای ئێسی بەجیا داوە کەواتا ئێمە پێویستە ئێف وایژی تریش دروستکەین کە 2400 کیلۆگرام بۆ سانتیمەتر دووجاک بێت. ئەد نیو ماتریال کلیک ئەکەین بۆ دروستکردنی موادێکی تازە دیفاینکردنی ستیلێکی تازە کە ئێف وایەکەی جیاوازە لە لەمەی کە ئێستا مۆدیفایمان بۆی کرد کلیک ئەکەین. یونایتد ئستەیت بەکارهێنی ماتریال تایپەکەی ئەەکەین بە ڕیبار و ستاندارد ئەی ئەستێنی ئەی 615 بەکارهێنی گرەیدەکە خۆشەویستان لێرەدا ئەکەین بە چل. ئۆکەی ئەکەین، نایەکی لێنین ئەنووسین ئێف وای ئێف وای ئێس یەکسانە بە 2400. ئەمە تەنها ناوە ماتریال تایپەکەی وە کۆڵمان بژار ڕیبار و ماتریال بسپلای کە لەرەمە ڕەنگەیەتی ماتریال ناوتی هەرتێ بینی ئەتوانی لەم کۆماندە داخڵکەی و وەزنەکەی بە هەمان شێوە مۆدرۆزە پلاستیکەکەی و ئەوەی کە گرنگی ئێستا ئێمە ئەمانەوێت دیزاین پرۆپەرتی داتا مۆدیفای شەو ماتریال پرۆپەرتی دیزاین داتا کلیک ئەکەین لە بەشی مینیمەم یل سترینگز ئێف وای ئەکەین بە 2400 کلیک دەکەین لەسەر ئۆکەی. ئۆکەی، بەم شێوەیە خۆشەویستان ئێف سی داش و ئێف وای و ئێف وای ئێسمان لە ناو دیفاینی ماتریالەکەدا ئەنجامدا کلیک دەکەین لەسەر ئۆکەی. خۆشەویستە ئێمە لە هەنگاوەکانی پێشودا سێکشنی کۆڵۆم و بیمەکانمان دروست کرد لەگەڵ سلابەکە. ئێستا چێکیانەکەینەوە چینە دیفاین و ئەوەش کە پێویست بێت ئەیگۆڕی بۆ نمونە وەکو ئێف وای ئێسی کۆڵۆم و بیمەکان ئەچینە بەشی فرەیم سێکشن لێردا ئەبینی کە لە هەنگاوەکانی پێشووش ئەمان کۆنکرێت بیم و کۆنکرێت کۆڵۆم بوو مۆدیفایمان بۆی کرد بە گوێرەی پلانی پرۆژەکەمان. کۆنکرێت بیمەکە چێکی ئەکەینەوە چینە مۆدیفای شەو پرۆپەرتی
لێرەشدا خۆشەویستی ئەتوانی ناوەکە دەستکار بکەیت بەو سێکشنەی کە هەیەتی بۆ ئەوەی لەگەڵ کۆمەڵە سێکشنی تردا ئەگەر هەتبێت بتوانی جیان بکەینەوانێت نووسین پوینت شەش فی پوینت سێ. ئەم ماتریاڵەش کە ئێفسیدا شەکەی خۆمان دروستمان کرد بەکاری هێناوە دیسپلای کەلەر ئەمە ڕەنگەکەیەتی و هەر تێبینیەک خۆشەویستان کابێ سێکشنەکە بە هەمان شێوەیە کە دێب سوود سەکەیەتی پرۆپەرتی مۆدیفایەرەکە دەتوانین سەیری بکەینەوە هەمان ئەمەیە کە خۆمان داخڵمان کرد رینفۆرسمێنت چێکی ئەکەینە بینین کە بۆ بیم هەڵبژێردراوە کەواتە ڕەفتاری وەکو بیم لەگەڵاکە لۆ میتنال بار ئێف وای 4000ەکەی بەکارهێناوە کۆنفاینمنت بار پێویستە ئەمە بکەین بە ئێف وای ئێس ئەمەی کە زۆر گرنگ بوو جیاکردنەوەی ئەم بەشەیە لە ناو بەرنامەکەدا کلیک دەکەین لەسەر ئۆکەی ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان کۆڵەمەکەش بە هەمان شێوە مۆدیفای شەو پرۆپەرتی ئەتوانین ئەمیش ناوێکی بۆ داخل بکەین پوینت پێنج فی پوینت پێنج ئەمە ماتریاڵەیە کە خۆمان دیفاینمان بۆی کرد بەکاری هێناوە و دێب سوودچەکەی بە هەمان شێوەیە لە بەشی رینفۆرسمێنتە ئەوەی کە پێویستە بیگۆڕین ئێستا خۆشەویستان ئەوە دیزین تایپەکەشی کۆڵەم هەڵبژێردراوە کۆنفاینمنت بارەکە زۆر گرنگە کە بیکەین بە ئێف وای ئێس کە 2400 لە بەشی دیفاینی ماتریاڵە خۆمان بۆمان دروست کرد کلیک دەکەین لەسەر ئۆکەی ئەمەش داخینە ئۆکەی خۆشەویستان ئەم دوو بەشەی ترکە هەیە توانین دیلێتی بکەین لەناو ئەم لیستەدا لەبەرەوەی لە هیچ شوێنەکە بەکاری نانی کە ستیل کۆڵۆم و ستیل بیمە وەکو دیفاڵت بەرنامەکە دروستی کردووە کلیک دەکەین لەسەر ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان ئەتوانی چێکێکی سلابەکەش بکەینەوە سلاب سێکشن سلاب یەک مۆدیفای شەو پرۆپەرتی ئەبینین هەمان ئەم سێکشنەیە کە خۆمان داخڵمان کرد و ماتریاڵەکەشی وەرگرتووە کە دیفاینمان بۆی کردووە ئەتوانین ناوەکەی بگۆڕین بە 15 سانتیم ئەمەی بۆ ئیزافەکەین نووسین سلاب 15 سانتیم کلیک دەکەین لەسەر ئۆکەی ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان ئەوەی کە لە پێشوودا ئەنجاممان دابوو لێرەدا هەستین بە چێکردنەوەی لەناو بەرنامەکەدا ئێستا ئەوەی کێما بێت لەناو بەرنامەکەدا دروستی بکەین خۆشەویستان هەڵدەستین بە دروستکردنی شیرۆڵ لەناو بەرنامەکەدا بۆ ئەمەش ئایکۆنی درە وڵستاکس بەکارهێنین کلیک ئەکەین دالۆگ بوکسنی وڵستاکس دەکرێتەوە خۆشەویستان چەند بەشێکی تایە تۆ ئەتوانی هەر بەشێک هەڵبژێری بە گوێرەی پرۆژەکەی خۆت ئەوەی کە ئەگونجێت ئەم شێوازەیە لەناو پرۆژەکەی ئێمەدا کلیکی لەسەر ئەکەین هاید ئێل وای و ئێل ئەکسەکە کە درێژی و پانی شیرۆڵەکەیە بە گوێرەی پرۆژەکەی خۆمان کە دو مەترە ئەینووسین دوو لە هەردوو بەشەکە و سکنسەکان تیوەن و تیتو خۆشەویستان کە بریتیە لە 200 ملیم کە 20 سانتیمن بەم شێوەیە ئەیان گۆڕین بە 200 ملیم کلیک دەکەین لەسەر ئۆکەی ئەمانەیە بیخینە ناوەڕاستی پرۆژەکەمانەوە ئێستا ئەمە ئەم شیرۆڵەیە کە لەگەڵ ماوسی کۆمپیوتەرەکەدا لە هەر شوێنە کلی بکەی لە نهۆمی دێمەوە بۆ نهۆمی یەکەم بۆت ڕسم ئەکات ئێستا بۆ ئەوەی ناوەڕاستی پرۆژەکەمان دیاریکەین لە ناوەڕاستی ئەم سلابەدا ئێمە ئایکۆنی سناپ تو لاین ئێند میت پۆینت چالاک ئەکەین بەم شێوەیە ئەمەمان بۆ چالاک ئەکات و لە ئەنگڵەکە گۆشەکەی ئەگۆڕین ئەکەین بە 270 بۆ ئەوەی لەگەڵ پلانی پرۆژەکەماندا بگونجێت بەم شێوەیە کە لەگەڵ پلانی پرۆژەکەمان ئەگونجێت خۆشەویستە ئاراستەکەی سوڕا ئێستا ئەمە ناوەڕاستی پرۆژەکەیە کلیک ئەکەین ئەبینین لە بەشی سریددا شیرۆڵەکەمان بۆ ڕسم ئەکات ئەمە داخینەوە بەهۆی ئایکۆنی سیلێکت ئۆبجێکت ئەم لیستە داخرێتەوە خۆشەویستان ئەچینە بەیس پلان ئەمە بەهۆی ئایکۆنی موڤ ئەپ ئین لیست ئەتوانین بەرەو سەرەوە بچێت یاخو بەرەو خوارەوە بچین لێرەدا ئەگەر لە ئاخر نهۆمین بەرەو سەرەوە بچێت ئەچێتە بەیس پلان و ئەتوانین نهۆم نهۆمیش بینە خوارەوە بەم شێوازە یاخود تەنها بە یەک هەنگاو ئەگەر لە نهۆمی دەیەم داین ئەچێتە بەیس
بەم شێوەیە خۆشەویستان. ئێستا ئەگەر ئەم چوار نۆدا سیلێکت بکەین بۆ بیانکەین بە فیکس و لەگەڵ ئەوەشدا کە لە سەرەتای دروستکردنی پلانی پرۆژەکەماندا فیکسمان هەڵجار لە بەشی ڕێستەینە کەواتە هەر نۆدەی اضافە بێت لە بەیسمێنتە بە فیکسێت ئیزافە ئابێ، بەڵام بۆ چێکردنەوە ئێمە ئەچینە بەشی ئەساین لەویشەوە چینە جۆین ڕێسترینێت کە ئەمە کلیک ئەەکەین فاست ڕێسترینێت دەبێ هەموو چێک بکسەکان هەڵجێردرابێت، کلیک دەکەین لەسەر ئۆکەی. بەم شێوەیە خۆشەویستان ئەم چوار نۆدەشمان دڵنیا کردەوە بۆ فیکس بوون لە بەشی شیر وڵەکەدا. ئێستا ئەچینەوە نهۆمی سەرەوە، ئەتوانین دابەزین ئەچێ بەرەو سەرەوە. بەم شێوەیە خۆشەویستان بێکە هەنگاو ئەچینە نهۆمی دەیەم. ئەوەی کە مابێت ئێستا ڕسمی بکەین لە ناو بەرنامەکەدا ئۆپنە لە ناو شیروەڵەکەدا لە سلابەکاندا. خۆشەویستان ئەم کردارەش ئەنجام ئەدەین لە ڕێگای ئایکۆنی درە و ڕێکتەنگولەر فلۆر وۆڵ پلان. ئەمە کلیک ئەەکەین ئەم لیستە دێتە پێشەوە لە بەشی پرۆپەرتی ئەمە ئەەکەین بە ئۆپنینگ. ئەکەین بە ئۆپنینگ و ویندۆک ئەەکەینەوە بە دەوری شیروەڵەکەدا هین نەپێشەوە بۆ ئەوەی زیاتر بێتە پێشە و ئیشتیدا ئاسان بێت. کلیک ئەەکەین بەم شێوەیە لە بەشی کۆتایی شیروەڵەکەش. خۆشەویستان ئەم کردارە ئێستا ئەنجامی ئەدا لێرە لە وان ستۆری هەڵجێردراوە، تەنها لە یەک نهۆمە ئۆپنمان بۆ دروست ئەکات. ئەگەر بمانەوێت ئەم کردارە بۆ هەموو نهۆمە کامۆمان دروستکار وەک لەوانەکانی پێشوو ئیشارەتمان پێیدا وان ستۆری سیلێکتکردن یاخود هەر کردارەکە ئەنجامی بدەیت لێگ نهۆمە ئەنجامیدا ئۆل ستۆری لە هەموو نهۆمەکان سیمیلار ستۆریش لەم نهۆمانەی کە بەیەک ئەچن. خۆشەویستان بەرنامەکە سەرەتا نهۆمەکانی گشت وەکو یەک لێکردووە بە سیمیلار دایناوە و تا نهۆمی دێمی کردوتە ماستەر و گشت نهۆمەکانی خوارخۆی سیمیلارن بۆ نهۆمی دێم. ئێستا ئێمەشکە لە ستۆری دەین ئەمە دووبارە ئەکەینەوە ئۆپنی هەڵبژێردراوە بەم شێوەیە لەم پلانەدا شیروەڵەکە کلیک ئەەکەین. ئێستا دەسەڵاگرین لەم کۆتاییە ئەبینین ئۆپنمان بۆ دروست ئەکە لە هەموو نهۆمەکان بەهۆی هەڵبژاردنی سیمیلار ستۆریەوە. ئەگەر ئەمە هەر بە وەن ستۆری مابایەوە تەنها لە نهۆمی دەیەمدا بۆی دروست ئەکردین. خۆشەویستان لە هەردوو کۆتایی دیواری شیروەڵەکەش بیممان هەیە لە هەموو نهۆمەکاندا ئەمە لە ئەدەی ئەچینە ئایکۆنی درە و بیم ئەم لیستە ئەکرێتەوە پرۆپەرتیز ئەف ئۆبجێکت پرۆپەرتی بیمەکە هەڵەبژێن بێردا کۆنکرێت کۆڵۆمەکەی خۆشەویستان دەبێت زۆر و دیابین بە هەڵبژاردن ئەو سێکشنەی کە ئەمانەوێت کۆنکرێت بین .6 بە .3 کە هەڵەبژێرین کلیک ئەەکەین و سیمیلار ستۆریش هەڵبژێردراوە لە هەموو نهۆمەکاندا بۆمان ڕسم ئەکات. بەم شێوەیە لەم کۆتاییەش کلیک ئەەکەین ئەبینین لە گشت نهۆمەکان بیممان بۆ دروست ئەکات و بە کلیکی ڕاست واز لەم کردارە ئەهێنین. کلیک ئەەکەین لەسەر سیلێکت ئۆبجێکت و دواتر کلیک ئەەکەین لەسەر ئایکۆنی ڕستۆر فول ڤیو. بەم شێوەیە خۆشەویستان نسبەیەکی زۆر لە پلانی پرۆژەکەمان دروست کردووە لە ناو بەرنامەکەدا و ئەگەر بەشی 3D ڤیو هەڵبژێرین کلیک بکەین لەسەر ئایکۆنی ئیکستریود ڤیو تۆگڵ ئەتوانین سێکشنی فولی ماوادەکان ببینین لە ناو بەرنامەکەدا. خۆشەویستان ئێستاش فایلەکە سەیڤ ئەەکەین کلیک دەکەین لەسەر سەیڤ ئەمانەوێت لە دیسکتۆپا سەیڤی بکەین ناوێکی دێنین ئەنووسین دا ستۆریز. بەم شێوەیە کلیک دەکەین لەسەر سەیڤ. ئێستا ئەم فایلەمان بۆ سەیڤ کراوە لە ناو دیسکتۆپا کە کارمان تێیدا ئەنجام داوە. خۆشەویستان ئەوەی کەما بێت لەگەڵ پلانی پرۆژەکەماندا بگونجێت
واتا ام پلانا راس بکین ولا قال پلانی نمونه کمان ده لا دانی ام سقفانه خوشویستان ام سه سقف پیوسته لابدین لگل بیمکانو ام سه کولونه استا که اینا سلابکا سیلیک دکین سیمیلر ستوریش هلو بجرد راوا همو سلابکان سیلیک دابد و شتی کتر تیبینی اکی ابینین با سیلیک دکدنی یک سلاب ابینین همو سلابی پروژه که سیلیک دابد هر همو یعنی یک نهم با کاملی بو امی که سلابکان زیاد بکنی نوان اتوانیم تینا ایدید تینا ایدید خوشویستان ایدید شیل و تینا دیوید شیل بشی دیوید کوادریرایت را ترانکل ات هلو بشیرین انترسیکشن وز ویزیبل گرید خوشویستان استا ایما لناو برنامه کده گریدکان من ماوا اگر لبشی ویو لبشی ویو سید گرید سیستم ویزیبلتی گریدکان لابدی ام کرداره انزامش بدی اوه کار ناکاتو سلابکان ناکا با بشی جیاجا کواتا استا ام بیدین که گریدیکان من هیا اما گریدیکان لبر بیمکان دیار نیا و بشی ام اپشن من هر جاردوه تو مانا سلابکان من بود جاب کوا لگل او گریدانه که ای بینی استا ایما که همو سلابکان من سیلیا کت کردوه ام حالتانش من هر جاردوه کلیک دکان نسر اوکی ابینی خوشویستان بم شویه گشت سلابکانی بود جیا کدوینو لگل شوینی گرید لاین کان لگل سلابی کتیر استا اگر بمانوی ام سی سلابه هم جیرین خوشویستان اتوانین ام سی نهوامه که نه سیمیلار و نهوامه کانی خوارتر سیمیلاری کتیر بید اچینه بشی ایدید لیشو اچینه ایدید ستوریز ان گرید سیستم اچینه مودیفای شو پروپ ستوری داتا لیره دا ابینین نهومی دیم خوش از در ماستر ستوری یسا و تا امی کدو تا نهومی اکی سرچی و گیش نهومی کانی تر سیمیلارن بو نهومی دا استا ایما به همه شو نهومی حود اکین با ماستر و نهومی کانی خوار خوی علیم با نهومی حود بچید و تا سیمیلارن بو نهومی حود کلیک دکن لسر اوکی اوکی بمشی ویا خوش ویستان سیمیلار کدنی نهو مکان اتوانی انزام بدهیو لپروژه زور اعلازا اتوانی سودی لی ور بگری اوی که استا ایما بمعنوی ام سیمیلار استوریا بکر بینین استا اگر ایما لنهومی دیم دین ام سلابه سیلیا کد بکین وشی 3D ویوش اگر این نو بو اندی فرمت شیب اما کلیک کنیم ابینین سه سلاب سیلیکت بو و اگر بی مکان و کلمه کش بو این دو یک سیلیکت بکنیم ابینین همو بی مکانش تنها لمس نه همه دا سیلیکت بو لبروی سیمیلر استوریز هاف شیر دراو اس ابینین سه جوین نو فریم سه شل دواز دا ایدیت سیلیکت بو اما سه شلکا و نو فریم که شش بیم که و سه کلام که سه جوینت که انجام سه جوینت هم دوازده ایدی تکش خوش ویستان بریتیه لیواری سلاب کن که هر سلابک چوار ایدی جی هیا استا امانه دیلیت اکین اتین ایدیت کلیک دکین لسر دیلیت بمشوه خوش ویستان پلانی پروژه کمان لگل ناروکی نمونه که اکونجیتو که تا استا پلانی پروژه کمان رسم کردوه لناو برنامه کده اوی کما بید بریتیه لدروس کردنی وولگ به چوار دوری بینا کده که دواتر لداخل کردنی ویندلو ده بکاری اهینی خوش ایستان بو امش ام ایکونه بکار اهینی ایکونه درنوول لبشی پروپرتی اکی ایکین با نن اما ایکین با نن نن نال ایریاگ بکار اهینی بو اوی هیچ کرداریک تأثیر نکا تسر تحلیلی پروژه که و تنها دا باش کردنی لودی ویندو دا که بکار پی بکار اهینی و سر بینا که خوش ایستان لیردن سیمیلر ستوری شال جزیر دیاوه اما اکین با اول ستوری و اوی لهمون ها مکان ام کرداره
انجام بدین و هندا چند جارێک دووبارەی نەکەینەوە سالێرە دەست پێ ئەکەین بەم شێوەیە ئەبینی دروست ئەبێت بەم شێوەیە خۆشەویستان لە هەموو مهۆمەکاندا ئەبینین ئەم بەشە دروست ئەبێت ئەگەڕێینەوە خاڵی دەست پێکردنمان کلیک ئەکەین بە کلیکی ڕاستدەست هەڵەگرین کلیک دەکەین لە سەر سیلەکەت ئۆبجێکت بۆ داخستنەوەی ئەم لیستە خۆشەویستان ئێستا ئەمە شێڵ ئێریاکمان دروست کردووە کە بەکاری ئەهێنین لە داخلکردنی وین لۆدا خۆشەویستان ئەوەی کە ئێستا نابێت بۆ تەواوکردنی تەواوی پلانی پرۆژەکەمان لەناو بەرنامەی ئیتامسا بریتیە لە پێدانی پێر لەیبڵ و بەشبەشکردنی شێڵ ئێریاکان لەناو بەرنامەکەدا ئێستا هەڵدەستین بە سیلێکت کردنی شیروەڵەکان ئەچینە سیلێکت دوای ئەوە ئەچینە پرۆپەرتیز لەویشەوە ئەچینە وڵ سێکشن خۆشەویستان لێرەدا ئەبینن کە وڵی یەک هەیە لەگەڵ وڵی شەش وڵی یەک وەکو دیفاڵتار بەرنامەکە خۆی دروستی کردووە وڵی شەش ئەم وڵەیە کە ئێمە خۆمان دروستمان کرد لەناو بەرنامەکەدا کلیک دەکەین لەسەر سیلێکت بەم شێوەیە ئەبینین لە بەشی 3D View هەموو وڵەکان سیلێکت ئەبێ دواترش ئەمە ئەتوانین وڵی یەک سێکشنەکەشی ببینین و ناوەکەشی بگۆڕین و وڵی یەکیش دیلێت بکەین ئەمە دائەخێنەوە کلۆز ئێستا هەموو شیروەڵەکانمان سیلێکت کردووە خۆشەویستان هەڵدەستین بە پێدانی پێر لەیبڵ ئەچینە ئەساین بەسینە شێڵ دوای ئەچینە پێر لەیبڵ لێرەشدا P1 و P2 مان هەیە خۆشەویستە لە بەشی مۆدیفای شەو دیفینیشن ئەتوانین P2 هەر دیلێت بکەین دیلێت نەی کلیک دەکەین لەسەر ئۆکەی P1 هەڵبژێرین پاشان کلیک دەکەین لەسەر ئۆکەی بەم شێوەیە P1 پێر لەیبڵمان دا بە شیروەڵەکان لەناو بەرنامەکەدا ئەوەی کە نابێت بریتیە لە بەشبەشکردنی شێڵەکان لە ناو پرۆژەکەماندا هەموو پرۆژەکەمان سیلێکت ئەکەین خۆشەویستان ئەچینەوە ئەساین ئەچینە شێڵ دوایەوە ئەچینە فلۆر ئۆتۆ مێش ئۆپشن ئەکەین بە مێش ئۆتۆ کوکی هەڵبژێرین هەموو چێک بۆکسەکانی و بەشی ئەدڤانسید مۆدیفای شەو ئۆتۆ ڕێکتەنگولەر مێر سێتینگ هەڵبژێرین ئەپرۆکسیمەیت ماکسیمم مێش سایزەکە ئەکەین بە 1 متر کلیک دەکەین لەسەر ئۆکەی ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان دووبارە ئەتوانین هەموو سیلێکت بکەینەوە بە بەکارهێنانی ئایکۆنی ئۆڵ یاخود ئایکۆنی گێت پرێڤیەس سیلێکشن واتە پێشتر چی سیلێکت کرابوو بۆمان سیلێکت بکەوە ئێستا ئەمە بەکارهێنین ئەمجارەیە ئەبینین هەموو بەشەکان سیلێکت دەبێتەوە دووبارە ئەچینەوە ئەساین شێڵ ئەمجارەیان وڵ ئۆتۆ مێش ئۆپشن هەڵبژێرین کلیک دەکەین لەسەر ئۆتۆ ڕێکتەنگولەر مێش و بەشی ئەدڤانسید مۆدیفای شەو ئۆتۆ ڕێکتەنگولەر مێش سێتینگ ئەپرۆکسیمەیت ماکسیمم مێش سایز ئەکەین بە 1 متر کلیک دەکەین لەسەر ئۆکەی ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان گشت پلانی پرۆژەکەمان لەناو بەرنامەی ئیتابسا دروست کردووە خۆشەویستان ئێستاش دەست ئەکەین بە داخلکردنی لۆد بۆ سەر پلانی پرۆژەکەمان لەناو بەرنامەی ئیتابسا وەک لە وانەکەماندا هاتبوو لۆدەکان بریتیە لە دێد لۆد لایڤ لۆد ویند لۆد لەگەڵ ئێرتکوێیک و لە سەرەتای دروستکردنی پلانی پرۆژەکەماندا خۆشەویستان دێدلۆدمان داخل کرد لەگەڵ لایڤ لۆد بەشێک لە دێدلۆدمان داخل کردبوو چێکێکی ئەم لۆدانە ئەکەینەوە سەرەتا ئەچینە دیفاین خۆشەویستان حەج لۆدێک لەناو بەرنامەی ئیتابسا داخلی بکەیت ئەچیتە لۆد پاتێرنس لێرەدا خۆشەویستان ژمارەی لۆد داخڵەکەی دواتر بڕی لۆدەکان لە چەند بەشی و شوێنی تردا پێ ئەدرێت ئێستا لێرەدا ئەبینین کە دوو لۆت هەیە ئەمە ناوەکەیەتی دێد لۆت ئەمەش ناوەکەیەتی لایڤ لۆت
خوشش داده ایم دیت لود معنی تایپ کی به ما آناسینا و اما هر نوا لیر دلچیر تایپ آن سراغ دیت که وقت اما دیت لودا و سیلف وید مالتیپلر یک لیر دا که وقت اما ناو دیت لودا سیلف وید معنی اماش لایف لودا است اما پاوکاری اکیل بو دیت لود کلیک دکن لسر اوکی چه که چی ام لودا اکیل نوا که پیشتر لسر تای دوز کردنی پلانی پروژه که من داخل من کردم است اما امین دو من حلب جردو اچین ایکون دیست بلای شیل لود اساینس لیره دا خوشویستان هر دو لود پات ارنه که هیا که دید لود و لایو لود و چه که دید لود اکی نوا کلیک دکی نسر اوکی ابینی لگشت سر سقفه کن 200 کیلوگرم بار متر دو جاک هیا و اگر بمعنوه است اما ام برای تنها نهامی ده. اگر من نهام مکانی ترجمه ببینیم، چه علاوه نهامی خوارتر برای اما چه کی اکنون اتینا move down in list است؟ اما اتینا نهامی که خوارتر و لباسی 3D view ای بینی خوش استن، ای بینی لحومیان دو صد که هیا که وقتا بری دید لود من با کیلوگرم و متر دو جا تواو داخل کدوه لسر سقفه کن استا اوی کمابت بریتیل لا 500 کیلوگرم بو هر مترک لسر گشت جسرکان لناو برنامه کده اچینا سیلیه کد اچینا سیلیه کد لمیشوه اچینا پروپرتیز بو سیلیه کد کردنی گشت بیمکان خوشویستان لرده من ام طریقه بکارینم لوانه کومل رگای تره بید بو سیلیه کدنی بیمکان لیر دا فریم سیکشن بکاره هنم کنکریت بین پوینشش با پوینسه که حالا بشیرم کلیک دکم نسر سیلیه کد ابینم گش بی مکان سیلیه کد ابین ننو برنامه کده دو ایو اسمه اساین اسمه فریم لود لوی شوا دیستریبیوتد تاله بوکس فریم لود اساین من دیستریبیوتد اکریتا و لیر جا خوش ویستان ام لود دیتا پیش شوا که لود پاترن های اما نوی بیدین به کم لود لنا و لود پاترن که دید لود من اوید اما هلا بجرین لم لیست ده او لوده که لنا اون این دوی ده داخلی اکی چه حل بجر درا به ادره با او امیش لرگای سه اپشن او خوشویستان لیر ده اچینه بشی یونیفورم لود اماش که با کیلوگرم پیر متره 500 کیلوگرم بو هر مترک من هیا لسرگشت جسرکان بم حالت داخلی کن ریپلیز اکسیستین لود و تا شوین همو ام لودان اگریت و کلا سر دست کن هی خوش است اما هیچ لودک من نیه بل هم آپشن بکار اهنی اگر لودی تر من هب وایا اتو اکسیستین لود من بکار اهنا بو مرجی که ام لودی پیشو بمادا یعنی بمان وست بایا لودکی پیشو بمینه تو اما شیبو اضافه بیاد اگر بش معنی رشیب کنیم، آوا دیلیت اگزیست لود بکار اهنی. مثلا کلیک دکین لسر، اوکی، ابینی بری 500 کیلوگرم بو هر مدرک بشی وی گرافیکی داخل ابی بو سر جسرکان لبشی دید لود لود پاترن لود. اوی که ما بید لایف لود خوش ایستا، استا دید لود من تاو کرد، اچینه لایف لود لبشی دیفاین لود پاترنست لایف لود خوش ویستان الا ناورو چی پروژه کمان دا لایف لود اکا ریدیوسابل لایف و ریدکشن فاکتری شی هیا و گویره تیر بتری ایریای یو بی سی نو تو حود اما اصلا مودیفای اکین کلیک دکین لسر اوکی و بو ریدکشن فاکتر اگر جاتین بشی دیزاین لوی شو اتین لایف لود ریدکشن فاکتر لیره دا لبشی tributary area based on design code UBC نو تو حوض بکار اهنی کلیک دکن لسر اوکی خوشویستان اما لایف لود من لبیدات داخل کرده بو لسرطای دروس کدنی پلانی پروژه کمان دا پیویست دا چیکی بکنی نوانی اچینا ایکون دیسپلای شیل لود اساینس کرده اوی که امانه چیکی بکنی و بریتی الا لایف لود علی ابجری کلیک دکین لسر اوکی
ئەبینین کە 250 کیلۆگرام بۆ هەر مەتر دوجاکمان داخل کرد بوو لە سەرەتای دروستکردنی پلانی پرۆژەکەدا لە نهۆمی دێمە ئەیبینینەوە و بۆ چێکردنەوەی نهۆمەکانی تریش بەهۆی ئایکۆنی موڤ داون ئین لیست نهۆمەکانی تر سەیر ئەکەین ئەبینین 250کە بەبەردەوامی لە هەموو نهۆمەکان لەسەر سەقفەکە هەیە کە بریتیە لە لایڤ لۆک کەواتە خۆشەویستان تاوەکو ئێرە ئێمە پلانی پرۆژەکەمان داخل کردووە دێدلۆدمان داخل کردووە و لایڤ لۆدشمان داخل کردووە کلیک دەکەین لەسەر سەیر بۆ سەیرکردنی ئەم هەنگاوانەی تاوەکو ئێستا ئەنجاممان داوە لە ناو بەرنامەی ئیتابسە خۆشەویستان ئەوەی کە مابێت بریتیە لە ویند لۆد لە دروستکردنی پلانی پرۆژەکەدا وەک لە بەشی 3D ڤیو ئەم دیوارەی دەرەوە وتمان بەکاری ئەهێنیم لە ویند لۆدا ئێستا لۆکاڵ ئەکسسی ئەم دیوارە پێویستە ببینین بزانین ئیتجاهەکانی چۆنە لە داخلکردنی ویند لۆدا کە پێویستیمان پێیە لە زائید و ناقسی کە پیشێنرەکەدا ئێمە ئەچینە ئایکۆنی سێت دیسپلای ئۆپشن خۆشەویستان بەم شێوەیە ئەم ویندۆیەمان هەڵبژاردووە لێرەدا فلۆر و وۆڵ و ئۆپنینگ لا ئەدەین کلیک دەکەین لەسەر ئەپلای ئەمانە لا ئەچێ نەڵ ئێریاکە ئەمێنێتەوە نەڵ شێریاکە ئەمە کە ماوەتەوانێ دوا ئەوە ئەچینە ئۆبجێکت ئەساینمێنت لە بەشی شێڵ ئەساینمێنت لۆکاڵ ئەکسیس هەڵبژێریت کلیک ئەکەینەوە لەسەر ئەپلای خۆشەویستان لێردا ئەبینین ڕەنگە شینەکە کە سەیری ئەکەین لەسەر ئەم وەڵانە ئەبینین بەم ئیتجاهە کەواتە ئەگەر ئەم ڕووبەری نەڵ ئێریامان بەکارهێنا بۆ داخلکردنی ویند لۆد ئەمە بە موجەب داخڵەکەین کە ئیتجاهی ئێکسە وایش بە هەمان شێوە لە ئیتجاهی وای شینەکان بەم ئیتجاهە کەواتە بە موجەب داخلیەکەین بەڵام بۆ بەشەکەی ترها وەک ئەیبینین بە حەکسی وایە کەواتە لێرەدا بۆ ئەم بەشە بۆ ئەم دیوارە بە ئاراستەی وای بە ناقز داخڵەکەین بەشەکەی تریش بە ئاراستەی ئێکس کە لیوەرد داخڵەکەین لە ویند لۆدا ئەبینین شینەکەی بەرەو ناوەیە حەکسی ئێکسە ئەوە خۆشەویستان لەم بەشەشدا بە ناقز داخڵیەکەین هیوادارین لێرەدا سوتان لەم تەوارانە وەرگرت بێ کە چۆن بەکاری هێنین لە هەنگاوەکانی دواتردا ئێستا ئەمە لا ئەدەینەوە کلیک دەکەین لەسەر ئەپلای لە جێنەراڵە بەشەکانی تر ئەگەڕێنینەوە هەمان شێوە کلیک دەکەینەوە لەسەر ئەپلای ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان دوای ئەوە چینە دیفاین ئەچینە لۆد پاتێرن بۆ دروستکردنی ویند لۆد ئەنووسین ویند بە ئاراستەی ئێکس و ئەوەی کە گرنگە تایپەکەیەتی هەڵبژێرین خۆشەویستان لێردا ئەبێ زۆر ئاگاداری تایپەکەی بین نەوەک ئەمە ناوە لێردا ئەمە تایپە و ئۆتۆ لاتراڵەوە ئەم لۆدە لاتریاڵانەش کۆدی تایبەت بەخوانێ لێردا UBC 97 بەکارهێناوە ئەد نیو لۆد ئەکەین ئێستا ویند بە ئاراستە ئێکس ئەمە ناوە داخمان کرد جۆرەکەی ویند لۆدا UBC 97 بەکارهێناوە هیچ لە سێڵف وەیتشمان نەداوەتە ناو ئەم لۆدە لەبەر ئەوەی لە سێڵف وەیت مەڵتیپلێرەکەی سفرە ویند بە ئاراستەی وای ئەمەش دەکەین بە وای بە هەمان شێوە تایپەکەی و ئۆتۆ لاتران لۆدەکەی UBC 97 ئەد نیو لۆد دەکەین ئێستا ئەم دوو لۆدە پێویستە مۆدیفای بکەین ناوەڕۆکەکەیان بە گوێرەی پلانی پرۆژەکەمان بگۆڕین مۆدیفای لاترال لۆود کلیک ئەکەین و ئیکسپۆژەر فرۆم شێڵ ئۆبجێکت خۆشەویستان وەک گوتمان ئەم شێڵ ئێریا کە بەکارهێنی بۆ ویند لۆدا بۆیە لێرەدا ئەم ئۆپشنە هەڵبژێرین و ویند سپید 90 مەتر پێر ئاوارە exposure type be important factor yak wala top story bo bottom story include parapet yani click the next okay
وبشكي تريش بهما شو ويند بأراستي واي موديفاي لاترال لودي بو أكين إكسبوجر فروم شيل أوبجكت طلب جيرين لبشي إكسبوجر أن بريشر كافيشن ويند سبيد خيراكي وقلا بروجكت دا هاتوا نواد متر بير أورا إكسبوجر تايبي بيا إمبورتان فاكتور يكا إكسبوجر هاي تكاز لا توب ستوري و بوتوم ستوري و ترابي تكاشي تيانيا كليك دا كاين سر أوكي أوكي خوش أيستان بام شوية تاو كويستا بشك لا ويندروت بان داخل تدوالا ناو لاني بروجا كمان دا خوش أيستان إستاش دازا كاين با بيداني كافيشنتي ويندروت كان بو أم وڵانەی کە دروستمان کردووە لە ناو پلانی پرۆژەکەماندا بۆ ئەمە خۆشەویستان ئەم ویندۆگەکەینەوە بە دەوری ئەم وەڵانەدا وەک ئەیبینین ئەبینین لە بەشی سریدیە هەموو ناو ئێریا کانسیلێکت بووە ئەمە وین بە ئاراستەی ئێکسی ئەخەینە سەر ئەچینە بەشی ئەساین لەوێشی ئەوچینە شێڵ لۆودس ئەژانچینە ویند پرەژەر کەفیشن سی پیەکەی لێرە دەداخڵ ئەکەین بەم شێوەیە خۆشەویستان ئەم ویندۆیە خەینە ئەولاوە لێرەدا لە ویند لۆد پاتێرن نین ویند بە ئاراستەی ئێکس کە ناومان نابوو و بڕی خێرایی باکشمان داخڵ کردبوو ویند پرەژەر کەفیشن سی پیەکەی بۆ داخڵ ئەکەین خۆشەویستان وەک لە لۆکاڵ ئەکسیستی ئەم دیوارانە داوتمان بۆ ئەم بەشە بە موجب داخلی ئەەکەین ئەسی پوینت هەشت وەک لە پرۆژەکە داهاتووە ویند وار ڤاریست کلیک دەکەین لەسەر ئەپلای ئەمەش کە ریپلەی ئیگزیستین لۆد هەڵجێراوە کلیک دەکەین لەسەر ئەپلای بەم شێوەیە لۆدەکە داخڵ ئەبێت و ئەم بەشەی تریش هەڵابژێریم شویستان ئەمەش لێرە لیوەرد ئۆر ساید کۆنستان هەڵەبژێرین هەر بە هەمان ویند لۆد پاتێر نێمەکەی ویند ئێکسە ئەمە بۆ ئەم بەشە وتمان بە ناقص داخلیەکەی ئەنووسین ناقسان پوینت پێنج ناقسان پوینت پێنج کلیک دەکەین لەسەر ئەپلای بەم شێوەیە خۆشەویستان ئەمیش داخڵ ئەبێت ئەم بەشەی تریش سیلێکت ئەکەین بە هەمان شێوە ئەم بەشەش ویند لۆود پاتێر نێمەکە ئەکەین بە ویند بە ئاراستەی وای و ئەمە ئەکەین بە پوینت هەشت ویند وار ئەم بەشە وتمان بە موجب داخلی ئەکەین کلیک دەکەین لەسەر ئەپلای و ئەم بەشەی تریش سیلێکت ئەکەین خۆشەویستان ئەبینین هەموو ناو ئێریاکە سیلێکت ئەبێت و ویند لۆود پاتێر نێمەکە هەر بە ویند وای ئەهێڵینەوە لیوەرد هەڵەبژێرین بڕەکەی داخڵەکەین ناقسە پوینت پێنج کلیک دەکەین لەسەر ئۆکەی بەم شێوەیە خۆشەویستان گشت ویندلۆدشمان داخڵ کردووە لەسەر پلانی پرۆژەکەماندا خۆشەویستان ئەبینین کە ویندلۆدەکە لە هەر ئیتیجاهەکەوە وەرمن لەم ئیتیجاها بینین بە یەک خاڵ دابەش بووە لێرەدا هەڵستی بە ناو ئێریاکە دابەش ئەکەین بەسەر گشت گرید لاینەکاندا بۆ ئەمەش هەڵستی بە سیلێکتکردن سیلێکتی ئەکەین ئەچینە وڵ ئەچینە پرۆپەرتی لەوێشەوە ئەچینە وڵ سێکشن لێرەدا نەن هەڵەبژێرین کە ئەم دیوارەی دروستمان کردبوو نەن بوو سیلێکتی ئەکەین ئەمە کلۆز ئەکەین دوایواچینە ئیدیت ئیدیت شێڵ دیڤاید بە هەمان شێوە ئەم ئۆپشنانە بەکارهێنین کلیک دەکەین لەسەر ئۆکەی ئەبینین بۆ هەر بەشێک
ویندروزەکە دابەش ئەبێت. بەم شێوەیە خۆشەویستە ویندروزمان داخل کردووە لەسەر پرۆژەکەمان. ئێستا ئەوەی مابێت بریتیە لە ئێرتکویکەکە کە داخلی بکەین بۆ سەر پلانی پرۆژەکەمان. بۆ ئەمەش دووبارە ئەچینەوە دیفاین بە هەمان شێوە چینە لۆو پاتێرنس وە گوتمان هەر لۆ دەکەبێت لێرەوە داخلی ئەکەین. لۆدەکەمان کە ئێرتکویکە ناوێکی لێنین بۆ هەر ئاراستەیەک، خۆشەویستان بە ئاراستەی ئێکس و بە ئاراستەی وای دوو ئاراستە بەکارەهێنین. لێرەدا هەر ئاراستەیەکیش کراوە بە دوو بەشەو. لێرەدا ئی کیو ئێکس ئەی، ئەمە بەشێکیانە. جۆرەکە یەکەین بە سیسمیک و ئۆتۆ لاترال لۆود، خۆشەویستان ASCE 6202 بەکارهێنین. کلیک دەکەین لەسەر ئەد نیو لۆد و ئی کیو ئێکس بیش بە هەمان شێوە ئەد نیو لۆد. ئی کیو وای ئەی ئەمەش ئەد نیو لۆد ئەکەین بە هەمان شێوە ئی کیو وای بیش ئەد نیو لۆد ئەکەین. ئێستا ئەبینین کە بە دوو ئیتجا لۆدی بوومەلەرزەکەمان داخل کردووە. ئێستا هەر دانێکی هەڵەبژێرین کە فیشنتەکانی ناوی ئەگۆڕێنچینە مۆدیفای لاترال لۆود، خۆشەویستان لێدا دایرێکشن ئەن ئیکسێنتریسیتی هەیە. ئەمانە لە ئەدەین ئێمە ئاراستەی ئێکس هەیە بەڵام بە زائید ئیکسێنتریسیتی، واتە هەر یەک ئاراستەیە بەس زائید ئیکسێنتریسیتیە. ئیکسێنتریسیتی ڕاشیۆکەش 0.05 و تایم پێریۆدەکەش یوزەر دیفاین بەکارهێنین 1.47. ستۆری ڕەنجەکەش لە بەیسەوە بۆ ستۆری دەیە. سیستمیک گروپ یەکە و سیستمیک کۆفیشنت پێر کۆدە سایت کلاسەکە ئیە، خۆشەویستان. ریسپۆنس ئەکسلەرەیشن ئێس 0.45 و ریسپۆنس ئەکسلەرەیشن ئێس 1.8 و ریسپۆنس مۆدیفیکەیشن ئارەکەشی 5.5. بەم شێوەیە خۆشەویستان ئەمە بۆ ئاراستەی ئێکس زائیدن ئیکسێنتریسیتی، واتە ئەمە بۆ ئاراستەی ئێکس کلیک دەکەین لەسەر ئۆکەی و بۆ ئاراستەی ئێکس ناقسەن ئیکسێنتریسیتی، واتە ئەمەشێن هەر بۆ ئاراستەی ئێکسە کلیک دەکەین لەسەر مۆدیفای لاترال لۆود بە هەمان شێوە ئەیگۆڕین. تەنها ئەم جاریان ناقسەن ئیکسێنتریسیتیەکە هەڵەبژێرین. ئەم بەشانەی تر لە ئادەین خۆشەویستان ئەشتوانی بە یەک جار هەر چوار حاڵەتەکە داخل بکەیت. ئەو کاتە دەی هەر چوار چێک بۆکسەکە هەڵ ئەبژێری. دواتر لە تەحلیلە بە چوار ژمارە نەتایجی دەداتەوە بەردەست. ئێستا ئەم حاڵەتەمان EQXB-کە ئێکس دایرێکشن ناقسەن ئیکسێنتریسیتیە و تایم پێریۆدەکە یوزەر دیفاین 1.46. ستۆری ڕەنجەکەش بە هەمان شێوەی پێشوو و سایت کلاسەکە ئی ئێس ئێسیش 0.45 ئێس 1.18 و ئارەکەشی 5.5. کلیک دەکەین لەسەر ئۆکەی. ئی کیو وای ئەیش بە هەمان شێوەیە خۆشەویستان، تەنها وای زائیدەن ئیکسێنتریسیتی ئەهێڵینەوە، ئەگینا هیچی تر ناگۆڕێت. بە هەمان شێوە ئی کیو وای بیش ناقسەن ئیکسێنتریسیتی و هیچی تر ئەوەی ئەهێڵینەوە
y direction ناقص eccentricity و time period 1.47 استوری رنج که به همان شیوا سایت کلاس ESSH پوینت 45 S1 پوینت 18 و آرکش GTL 5.5 کلیک دکن لسر اوکی اوکی خوشویستان بم شیوا حتینا کتایی داخل کردنی گشت لودکان با سر پروژک استا اوی کنابت بریتیال لا ران کردنی برنامه که اویش لرگای مینوی انالایز آن که داره انجام ماده سرطا خوشویستان لبشی یکم و چک مودین هیا چکی مودیل کمان اکی نوا جوین چک هر سک چک بوکس اکی هلو بجرید آفرین چک هر سک شیلکان ازر چک کلیک دکی نسر اوکی بم شیوه خوشویستان دهلک باسی وارنیم دیتا پیشوا مودل هاز بین چکید تا مودل که من چک رایوا ایج اگه دار یک من نیا که وکو ایرا را گیا خود اگه دار تنوی که هبید لناو برنامه که اما اگه دار من اکه تاو اما دا اخی نوا دوباره اچی نوا انالایز کلیک دکین لسر ران انالایسیز برنامه که دز اکا با ران بونو تحليلي بروجا كمان اكا لناو برنامه كدا بمشي ويا خوشويستان برنامه كا هاتا كوتاي رنبونو اخر هنگاوي رنبونيش لبشي ستري دي فيو با بسمس من داخوي ابيني تواني استا برنامه كا بتواتي رنبوا تحليلي قش بروجا كيبو انزام داي اوي كا جرين بيلا دواي تحليل كدني هر بروجيك پیش تب سین لاست انالیسیس اراوند لوگ اما سیری اکین اوید خوشویستان لم بشده هیچ وارنینگ و ایراری که تیدا نبید اما دا اخی نوا بمشیوه کواتا که داری ایران کدید ناو برنامه که توابو تحلیلی گش پروژه کمان بسر کلتوی انجام داو خوشویستان استاج اگر بمانوید هندگ لا نتائجی تحلیلی پروژه کمان لناو برنامه ایتاب سا ببینی اتوانین بچن هنگاوک یا خود بچن رزکی لناو برنامه کده تحلیلی پروژه کمان ببینی خوشویستان بشی مودل اکسپلورر هیا هم بشا که بشی مودل دیسپلای تیبل ریپورت دیتیل هم بشانی کده لیرده همو امانه بشیوی تیبل نتایج ابینی داد چبو تحلیل چبو دیزاین پروژه کد بید اصلا ایما اگر بمانوی انالایسیز لبشی تیبل انالایسیز سلاب جیری اچین یا ریزال بشی وی تیبل اگر ریاکشن کن من بیا ببینید بونمونه ریاکشن کن سیر کن بیست ریاکشن سلاب جیری دبل کلیک اکین خوشویستان ابینی لیستک اکریتوا لبشی واروی برنامه که ابینیم ریاکشن کن من داتی استابون مونه لا دیدلوت براستی اف زید اما نتائج جغیدی با تان و لجر لایف لودا اما نتائج اف زید با تان و ام بشانه تریش بون مونه وین براستی اف اکس اکی امان دیا اف وای اما نتائج جغیدی با تان و EQXB خوشویستان EQYA و EQYB هم شوية خوشویستان سرزمی همو ام فرصانه اتوانی ببینید با شوية تیبل یا خود هر لا ریاکشن جوینت ریاکشن هاو جیری او که تا لیستی که تر ایتا پیش رو امینی او با دو تاب جوینت ریاکشن اما لبیسا با هوی دیدلو دوا ابینی اما نتائج اکانیتی لجوینت لیبل یکا با دیدلو دلو دوین باراست اکس وین باراست ای وای با همان شوا با ایکیو اکس ایو ایکیو اکس بی ایکیو وای ای یعن ایکیو وای بی و با جوین لیبلی دوش به همان شوا
خۆشەویستان ئەمە نەتائجەکانەتی. و ئەگەر بمانەوێت ئەم فرسانەش کە ئەیبینین دیسماڵ دیگریەکەی کەم کەینەوە، واتە پیشاندانی ژمارەکە لە دوای فاریجەوە بۆنمونە بیکەین بە دوو ڕقەممان لە دوای فاریجەوە بۆ بخوێنێتەوە، بۆ ئەمە ئەچینە ئۆپشن خۆشەویستان دیسپلای یونیت لێردە لە بەشی فۆرس، ئەم بەشانەی کە بە فۆرس ئەمانەوێت چوار دیگری خوێنتەوەی کین بە دوو لە بەشی دیزماڵ پلەیسز کلیک دەکەین سەر ئۆکەی کردمان بە دوو ڕقەم. لێردە ئەبینین لە ناو تەیبڵەکە تاوەکو ئێستا هەر چوار ڕقەمە، بۆ ئەوەی بیگۆڕن کلیک دەکەین لەسەر ریلۆود. ئەبینین نەتائجەکانمان بۆ ئەکە بە دوو ژمارە لە دوای پاریزەوە. خۆشەویستان بۆ گشت بەشەکانی تر لە تەحلیلی ئەم پرۆژەیە ئەتوانی سوود لەم مۆدێل ئیکسپلۆرەر وەربگری کە بە شێوازی تەیبڵ ئەمانداتی بۆ داخستنەوەی هەر بەشێکیش لەردان لەم زاربە ئەتوانی سوودواری. بەم شێوەیە ئەمە شێوازێک بوو بە ڕێگای تەیبڵ لە ناو مۆدێل ئیکسپلۆرەر. و ئەگەر خۆشەویستان منانە داگرامی شیر و مۆمنت داگرام یاخود دیفلێکشن بۆ ئیلیمێنتەکانی پرۆژەکەمان وەربگرین، ئەوە ئەتوانین لە ڕێگەی ئەم ئایکۆنانەوە سوود وەربگرین. ئێستا ئەمە ئایکۆن دیسپلای فرەیم پیەر سپانڕار لینک فۆرسە، ئەم ئایکۆنە ئەتوانین مۆمنت داگرام یاخوشەی داگرامی ئیلیمێنتەکانی پرۆژەکەمانی پێ وەربگرین، یاخود لە بەشی دیسپلای چینە دیسپلای لەویشەوە ئەچینە فرەیم پیەر سپانڕار لینک فۆرس. ئێستا ئەم ویندۆیە کە چالاکە ئەمانەوەیە بۆ کەیسی دێدلۆت مۆمێنتمان بۆ ڕسم بکات و پیشاندانەکەش فیل داگرام بکە. ئەتوانێت بڵێین نرخیشمان پیشاندە و بۆ فرەیمەکە بووم کەواتە بۆ فرەیم بریتیە لە بیم و کۆڵۆمەکان کلیک دەکەین لەسەر ئەپلای. بەم شێوەیە خۆشەویستان ئەمە بریتیە لە مۆمێنت داگرام بۆ کەیسی دێدلۆت کە بەرنامەکە بووی ڕسم کردین. ئەگەر بیگۆڕین بۆ لایڤ لۆد بۆ نمونە کلیک دەکەین لەسەر ئەپلای، ئەبینین ئەمە مۆمێنت داگرامە بۆ لایڤ لۆد وەک نووسویشێتی بەتان زەربی ماتر. ئێستا ئێمە دێدلۆت هەڵەبجێرینەوە کلیک دەکەین لەسەر ئۆکەی. ئەمە بە شێوازێک ئەشمانتوانی نرخەکان ببینین خۆشەویستان. و ئەگەر بە ڕێگایەکی تر بۆ نمونە ئەم بیمە سیلێکت بکەین کلیکی ڕاستی لەسەر بکەین، دوای ئەوە ئەبینین دایلۆگ بۆکسێک دێتە پێشەوە داگرام فۆر بیم بینی دا لە ستۆری حەوت لۆد کەیسەکە. خۆشەویستان ئەمە کە دێت لۆدە کۆمپۆنێنت ئەمانە چیان تدا بێت V2 لەگەڵ M3. لێرەدا ئەبینین کە مۆمێنتی بۆ ڕسم کردووین شیری بۆ ڕسم کردووین وا دیفلێکشنی بۆ ڕسم کردووین بەم شێوەیە و ئەشتوانی سکرۆڵ فۆر ڤالیو بەکار بهێنین. ئێستا ئەگەر هەر مەسافەیەکمان بوێت بزانین شیر یاخود مۆمێنت پیا چەندە، بۆ نمونە ئێمە 3 متر ئەگەر وەربگرین یەک ئێنتەر ئەکەین ئەبینی ئێستا ئێمە لە بەشی شیر .81 تان و بەشی مۆمێنتەکە 2.92 تان زاربی متر. بەم شێوەیە خۆشەویستان ئەتوانی بۆ هەر بەشێک شیر و مۆمێنت داگرام و بۆ هەر لۆدێک ناو بەرنامەی ئیتاوسا ڕسم بکەین. و ئەگەر بمانە مۆمێنت بۆ وەربگرین لە بەشی شیر وڵەکەدا، خۆشەویستان شیر وڵەکە وەک ئەیبینین. ئێستا ئەگەر بمانەوێت لە بەشی S3D View بکەینە ئیلیڤەیشن ئەم لیستە دێتە پێشەوە، ئەبینین ئەتوانین ئیلیڤەیشن بۆ ئەم بەشانە وەربگرین A B C D یاخود لە یەکەوە تا چوار. ئەبینین هیچ کامێک لەمانە ئیلیڤەیشنەکەی بەناو شیروەڵەکەدا ناڕوە. ئەگەر ئیلیڤەیشن ئیزافە بکەین بۆ ئەوەی بە شیروەڵەکەدا بڕوا بە ئاراستەی یەکس بۆ ئەم دیوارە، پێویستە بە مەسافەی 8 متر لێوە ئیلیڤەیشنێک ئیزافە بکەین و بۆ ئەم دیوارەی تر بە مەسافەی دە و ئەمەی ترشیان وای مەسافەکەی دەبێت. ئێستا کلیک دەکەین ئەد
at ordinate. X ordinate که هش بید. OK. به همان شیوه با بشکی تریش. دبید. OK. Y. جارشان Y هم در بشیرین ده. کلیک دکی نسر OK. از اگر بو ام بشه به معنی G یک at Y دبید. کلیک دکی نسر OK دبینین اما سیکشن اکی بوار بتوی لا شروع ولکه لا باش کی پروژه که معنی ها وگ ای بینین به خطیک به ناو پلانه که در راشتوه به ناو ویندوی پلان ویو است اگر به معنی مومنت با ام بشه ور بگدین خوش هستن به همان شروع اتوانیم ایکونه به کار بینین کلیک اکی با دیدلود مومنت که حالا بجیرین ام اپشنه و دیسپلای اپشن که فیل دیاگرام اتوانیم لین نرخش من پیشان بده و اینکلود ام فریم لعدی اینکه پیار کلیک دکلین لسر اوکی اوینین اماش که بریتیه ل مومنت دیاگرام با شیروالکه با بشی پشتوی خوشویستان اشتوانی و کو بشکانی تر حالی بجیرین تنها کلیک ایچی راز بکنین لن بشه او الیرده شیرو مومنت من با ام بشه پیشان اده و اشتوانی لا سکرول فور والیو هر نرخیق بنوسی لن بشه ده با من ور اگرید کلیک دکه نصر دن خوشویستان بمشویه و اگر بمانوی استرس لا شیل کان داور بگیرین او ایکونی دیسپلای شیل استرس فورس با کار هنی و نمونه با دیدلود مومنتی یک یک کلیک دکین لسر اپلای و اگر هر بشکل معنی حال بشیرین او اتوانی نرخ لرگای موسکه و لسر امین دویا ببینین با او شیلی که سیلیفت من کردوها اوکی و اگر بمانه ویلا فلورکان ده واری بگریم بو نمونه ام برشه هلا بشهریم کلیک ده کنیم اصلا دیسپلای شیل ستریس فورس و ام یک یک کلیک ده کنیم اصلا اوکی ابینین لم برشه ده لا فلورکان بو من ورده گریگه هر برشه چیز لیره وار بگریم وکو ام ابینین لیره ده لرگه موسکه لهر برشه که نرخه کمم بشان ده بطان زربی متر پیر هد مترک لم ایلیمنتی که سیلیکت من کردوه لناو فلورا کده خوشویستان بمشوی اتوانی لناو برنامه ایتاب زن نتائجی تحلیل با هر پروژه سیر بکی خوشویستان استرشاتی نه کتایی بشاندانی تحلیلی پروژه کمان یوادانی سلطان لیور گرده بیتو دواتریش داز اکین با ران کردنی دیزاینی کنکریت اکا خوشویستان استاش ام ویندویا اکین او با 3D بپشویا و ایکونی شو اندی فارم شیب کلیک دکین که شوی اس ای خوی ورده گریتوا به همان شو ام ویندویاش بسر همان ایکونی پیشو کلیک دکین خوشویستان بپشویا که نتائجی تحلیلی پروژه کمان بینی استاداز اکین با ران کردنی بشی دیزاینی پروژه کمان که کنکریتا با امش اچین امی نوی دیزاین لیر دا ابینین خوشویستان ناو برنامه ایتاب سن دیزاین یکی تیایا ستیل فریم دیزاین کنکریت فریم دیزاین کمپوزایت بیم دیزاین کمپوزایت کولوم دیزاین ستیل جویشن دیزاین شیر وال دیزاین ستیل کنکشن دیزاین و امانه تریشی تیایا خوشویستان بمشوی ابینین که برنامه ایتاب ام شوازانه دیزاین که به گوره جوری پروژه کرد استا اوی که ایمه همانه لناو پروژه کمانده بریتیه لکونکریت فریم دیزاین لگل شیر و دیزاین بو دیزاین کردنی پروژه کمان اچینه کونکریت فریم دیزاین سرطا خوشویستان اتوانی ام بشه حال بجارید بو دستکار کردنی فاکترکانی اخوت کودکه و هر بشه که تلیر دا کلیک دکه نسا ویو revise preference ام دیالوگ بوکسی concrete frame design preference
فور اي سي اي 318 2011 اكريتو كا بيشتر ام باشاش خوشويستان لا بدايه دوسكني بروجكا كودا كمان هل جارد وهل لي رشتا اتواني كودا كا بوكورين اي اس اي ام لي رداسكاري ناكي وام فاكتراني تريش بهما شيوا لنا امين ديو دا خوشويستان اتواني بيغوا بي بغيري جوري بروجكا اس اي ام لي ردا امانه دسكار ناكي كليك دكين لسر اوكي دواي اما لە ویندوی 3D View ئەمانەوەی نەتایجەکان ببینین بۆ دیزاین چینۆ دیزاین کۆنکرێت فرەیم دیزاین و کلیک دەکەین لەسەر سیلێکت دیزاین کۆمبینیشن خۆشەویستان لێرەدا ئەبینین هیچ کۆمبینیشنێک نییە ئەگەر خۆمان کۆمبینیشنیان دروست بکردایە ئەوا دەهاتە ناو ئەم لیستە و دواتر ئەتوانی لە بەشی دیزاین کۆمبینیشنە بەکاری بهێنیت بەڵام خۆی بەرنامەکە لە کمبینیشنی ام کۆدا استفاده اکات که بکاری اهینی اما دا اخینوا اچینوا دیزاین کنکرس فریم دیزاین دو اوا کلیک دکین لسر ام ایکون ستار دیزاین چک خوشویستان اما کلیک اکینو برنامه که دست اکا با رن کردینی بشی دیزاینی کنکرس اکا بتایبت با فریم اکات کلیک اکین ابینین برنامه که لە بەشی 3D View دەست ئەکا بە دیزاینکردنی هەموو فرەیمی پرۆژەکە بەم شێوەیە خۆشەویستان بەرنامەکە هاتە کۆتایی ڕەنکردنی کۆنکرێت فرەیم دیزاینی پرۆژەکەمان لە ئاخر هەنگاوی کۆتاییدا لە ناو ویندۆی 3D View خۆی لە لۆنگیتودینال رینفۆرسینگ بە گوێرەی ACI 2011دا ئەبینێتەوە اگر چک لم بیمانه سید کین خوشویستان ام بیمه است ای بینیم که چند شماره کی لسره اما نه بریتیا ل ای اس ای ای اس پی به گوره او مومنتی که لم بیمه ده رو ادا ولا انویلوپی همو کمبینیشن کنه و ای هنه خوشویستان است ام شماره که ای بینیم بریتیا ل ای اس پی با بشی توب اما شیان بۆ بەشی بۆ تۆم لە لای چەپ و ئەمە لە ناوەڕاستە بەشی تۆپ و بۆ تۆم بە هەمان شێوەش ئەمەش لە لای چەپیەوەتی بۆ تۆپ و بۆ تۆم ئەگەر سیلێکتی بکەین خۆشەویستە کلیکی ڕاست بکەین بۆ ئەم بیمە ئێستا ئەم بیمە ئەبینی کە لە نهۆمی دێمدایە و بیمی ڕەقەم دەیە سێکشن نەیمەکەشی داوەکە کۆنکرێت بیمی پۆین شەش بە پۆین سێ لێرەدا خۆشەویستان لە ناو ئەم ویندۆیەدا چەند بەشێکمانی ئۆڤەرڕای دەتوانی ئەنجام بدەیت سەمەریەکە دەتوانی ببینی فلێکس راو دیتەیڵ ببینی بۆ هەر بەشێک لەم کۆمبینیشنانە کە حیسابیتیاکردووە خۆ دەتوانی بەشی دیزاینی شیرەکە ببینی و یاخود ئینڤیلۆپ خۆشەویستان ئێستا ئەمە لێرەدا ئەگەر سەیرێکی بەشی ئینڤیلۆپ بکەین کە ئەم بەشەیان زۆر گرنگە و ئاخر نەتائیج خۆی لێرەدا ئەبینێتەوە اما کلیک ئەکەین دایلۆگ بۆکسێک دێتە پێشەوە بە ناوی دیزاین دیتەیڵ ئەمیش ئەبینین کە هەموو ئەم بەشانەی ترشی تایە کە لە پێشتردا هەڵمان نەبژاردووە دەتوانین هەر لە ڕێگە ئەم تابانەوە سەیریان بکەینەوە ئەو بەشەی کە ئێمە هەڵمان بژار بیتی بوو لە ئینڤیلۆپ لێرەدا ئەبینین ناوی بەرنامەکە و لیسنسەکەی تیا لەگەڵ ئیتابز 2016 کۆنکرێت فرەیم دیزاین بە گوێرەی ACI و ئەم بیمە کە بیمی دێو لە نهۆمی دێمیشدایە ئەمە سێکشنەکەیەتی ئەمە دووریەکەی و لای وڵاتش فاکتەرەکەی یەکە و تایپەکەشی سوێی سپێشیاڵ سێکشن پرۆپەرتیەکە خۆشەویستە ئەمە پرۆپەرتیەکەیەتی ئەمە ئیلاستیکە و ئێف سی داش و ئێف وای و ئێف وای ئێسەکەشی تیایە بەم شێوەیە گشت تەفاسیلی دیزاینەکەمان ئەداتە دەست و لەگەڵ ئەم فاکتەرانە و فلێکسرا ڕێنفۆرسمنت فۆر مایجەر ئەکسیس مومنت ام یو 3 خۆشەویستان ئێستا لێرەدا ئەی بینین کە ئەم نەتائیجانەی پێشتر سەیرمان کرد ئەمە بەشی ئێنت ئای ڕبار ئێریا بە میلیمەتر دوودە ئەمە کەواتە بڕی ئەی ئێس ەکەی بە میلیمەتر دوودە بۆ تۆپ و بۆ تۆم و ئەمەش نسبەکەیەتی میدڵ ئەمە ناوەڕاستە ئەمە نسبەکەیەتی ئەمە بەشی کۆتاهەکەی تریەتی ئی بینەکە و ئەمەش نسبەی سەدی ئێریای ستیلەکەیە ئەمەش خۆشەویستان بەشی فلێکس راو دیزاین مۆمێنت لێرەشدا ئەتوانی مۆمێنتی
ام بما ببيني لنا امان ام لاستدا خوشو استان اما رجا كبو بشان داني ام نتائجنا كلا ديزاين و در اتشت اما دا اخينا بو هر بشك لنا بروجا كدا اتواني بمشوي خوشو استان نتائجي ديزايني بروجا كات ببيني اما دا اخينا و اگر کلام که حل بشیرین خوش ویستن، دام کلام حل بشیرین، کلیک راست. ل لیستی کمبینیشن ایده که خوش ویستن اما همون کمبینیشن هنیه که خوی ل کودکی و کو دیفالت نویتی. لام لیست دا استیشن لوکیشن که بو هر کمبینیشن یک لسن استیشن که و لونگیتنال رینفورسمنت اما بری رینفورسمنت که با باشی لیونی تنال و مایجر شیر رینفورسمنت امش ایریا استیلاکیتی و شیر لگل ماینر شیر رینفورسمنت امش ماینر خوشویستان لیرش ده وکو همان باشی بیمه کچن باشی که اوورراید انتراکشن سامری فلکس را شیر جوینت شیر بی تقسیم سی دیتیل لگل این ویلو همو امانه وکو همان ویندو که پیشوی تر که لبیمه که سیر من کد اتوانی گشت تفاصیلی که واضح لسر دیزاینی ام کولاما ببینی کنه نو برنامه که دا پیشن من ادن بمشوی هم دایلوگ بوکسش دا اخینه و خوش رویستن و بشه که تر لدوی دیزاین کردنی هر بشه گل نو برنامه ایتابزه خوش رویستن دوی اوی که برنامه که من رن کردوا اما با بکنه با رستور فول ویو بمشوي اما كا لونجيتودينال رينفورسينج كا بجويري اي سي اي 2011 اگر بمعنى ويت لسر ام ويندو لنا لا ستراكشر كدا نسبي شير اي اس شير فورس كمان بشان بدات اتشينا ديسبلاي ديزاين انفو خوش استان ام دايلوج بوكس ديتا بيشوا كا لا بشي ديزاين اوتبوتو design input هي لا design input ام بشانه تي هي برمونا design section استاقام ام بشهر بجيرين كليك دكين نصر اوكي ابينين sectioني element كان من تي ادا لناو برنامه كده ناو اوكي كنوسيو معنا بيشتر بو هر element كا دامان نابو لبداياتي دروس كدني بروشا كده و چند بشي تريشي تي هي خور سويستان اگر بهمان شيء وبسينوا display design info باشي design output اما design type اما live load reduction factor effective landscape factor cm factor اما اني همو تي دابون من اگر design type اكا سير بكي ابينين اما خوشوستان اما design يوكو بيم لقالا كردوا اما سوي special type design اكي اما همو بريتيا لباشي design input و باشی تریش که لناو ام display design info ده هیا بریتیه لا design output خو من اوگ لا بیداد longitudinal reinforcement بینی اتوانین ریبار پرسنتیج واتا نسبی صدی area ST لکه ببینی کلیک دکین لسر اوکی ابین اما نسبی صدی نتائج AS اکی که پیشان من ادن به همان شیوه اتوانین کامل اشتی تر ببینیم دیسکای دیزاین اینفو اتوانیم چی نشیر رینفورسینگ کلیک دکه نسر اوکی بم شیوه که ای ایسی شیر رینفورس کشمان اداته با همو ایلیمنت که بم شیوه خوش ویستن اما بریتی بود لدیزاینی فریمی پروژه کمان که تک اتوال لبیمو کولوم و لیستی تیبلا خوش دوستان لیستی تیبلا لبشی دیزاین اتوانین بشیوی تیبل نتائید ببینین اتینا کنکریت دیزاین بونمونه لیرده کنکریت بیم فلیکس رال این ویلوپ حالا بجیرین دابل کلیک اکین هم ویندوی اکرتوا که تیبل اکی تیایا بونمونه اما بیمی یک لستوری ده سیکشن که امیل لوکیشن که بوس دی مکل ل سیش و نه نتایج من داده ل اند ای میدل لگل اند جی نقص مومنت که اتی به تانزر بیمتر و امش کامبینیشن که اتی او کامبینیشن که
بكاري هناوة أي إسي طوب أما نتائج كانتي زائدا مومنت وأما كم بنشنا كيتك المومنتي اللي ودرجوا أي إسي بطونش بمشي ويا خوش نويستان بو هر بشي كتريش أتواني بشي ويتايدم لناو برنامج كدا نتائج بدأس بهني لدواي ران كديني برنامج كبو كونكريت فريم ديزاين أما دا أخينوا بهما شوا أما أكينوا ريستور فول فيو خوش ويستان بشي كتير كما بيت ديزايني بوب كين لناو برنامج كمان دا بريتيا لا شير ولاكا وكل بشي ديزاين خوش ويستان إما تشن بشكي ديزاين ما نهبو بلان اوي لبروجي ايما دهبو بريتي بود لا كونفرس فريم ديزاين لقب شيروال ديزاين بهما شيء خوش ويستان فيو ريفايز ريفرنس بريفرنسي هيا اتواني كوداكو كومالي دسكاري تريتيا انجام بده بور من اما هلا بجاري لير ده ابينين ديزاين كوداكا وتا شيروال ديزاين كمان بگوري ام كودا بو انجام ده وريبر ماتريال اما بكاريني ريبر شير ماتريال اما بكاريني لذا اتوانی جوارکی بکاری با شیروال که اتوانی اگر به جیاهی بیت خوش نیست است این مل هم دوباره کرد اف وای جوار هزار بکار اهنی کلیک دکه نسر اوکی اتی نو باشی دیزاین شیروال دیزاین به همان شیوا خوش نیست است امیش سیلک دیزاین که منش نیه اگر خود که منش نیه که درست کرده بیت اما اتوانی اجباری که برنامه که تنها دیزاین بام که منش تی خود بکه اگر نه او خوی وکو دیفالت کامبینیشنی تایبەت بە کۆدەکە بەکارهێنێت ئێستا ئێمە کلیک دەکەین لە سەر ستارت دیزاین چێک بەرنامەکە دەست ئەکا بە دیزاین کردنی بەشی شیرۆڵەکە لە ناو پرۆژەکەمان بەم شێوەیە ئەبینین کە ئێستا دیزاینی شیرۆڵەکەی بۆ ئەنجام داوین خۆشەویستان ئەگەر ئەم ویندۆیە بێنین لە ئیلڤیشنێک ئاسیری بکەین کە جیوان ادوای یکسان ببده اما کلیک دکن اما ابینین که خوش اویستان بریتیل نتائیجی لانگویتودنال رینفورسنگ ایریا با منیمتر دو جا بگویره کودی ایسی ایسی ستواش دوی دوزارو یازده بو ام شیرو الله به همان شوی بشکانی تیر اتوانی هر بشک هاو جری کلیک راستی لسر انجام بدین اوه بشوی چی گشتی خوشویستان دیتیل و ماتریال و دیزاین کودک و فاکتورەکان و پیر لوکیشن و لینکس و سیکنیسی هەمووی لەگەڵ فلیکس راڵەکان کە پی یو ام یو 2 ام یو 3 و شیر دیزاین و هەموو بەشەکان لێرەدا ئەتوانی بۆ هەر بەشێکە سیلێکتیەکەی ببینی بەم شێوەیە خۆشەویستان ئەتوانی لە ناو بەرنامەی ئیتابسا دیزاینی شیروالیش انجام بده و یا خود هر به همان شیوه لناو مدل اکسپلورر هلا بشی دیزاین لشیروال دیزاین من هیا اتوانی لیر دا خوش ویستان بشیوه تیبل نتائیجی دیزاینی شیروالکا لناو برنامه کدا ببینی بمشیوه خوش ویستان هاتینا کتایی چونیتی تحلیل و تصمیم کردنی ام پروژه من لناو برنامه ایتاب ساو یوا دارین سوتان لیور گرتبه